مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری ڕایدەگەنێت کە هیچ لان و دامەزراوەیەک مافی ئەوەی نییە داوای ژمارەی کارتی دەنگدان لە فەرمانبەران و ئەندامانی خێزانەکانیان بکات، داواش لە کۆمیسیۆن دەکات بە خێرایی بێنە سەر هێڵ. ئەمڕۆ لە ڕوونکردنەوەیەکدا مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری کوردستان ڕایگەیاند کە چەند ڕۆژێکە لەلایەن چەند دەزگا و فەرمانگەیەک لە سنووری قەزای شەقڵاوە فۆڕمێکیان بڵاوکردۆتەوە بەسەر فەرمانبەران کە داوای ژمارەی کارتی بایۆمەتری دەنگدانی ئەندامانی خێزان و کەسوکاریان دەکات، ئەمەش بووەتە مایەی نیگەرانی فەرمانبەران. لە ڕوونکردنەوەکەدا هاتووە کە ئێمە لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری کوردستان ئیدانەی ئەم کارە دەکەین کە پێچەوانەی یاسا کارپێکراوەکان و پێشێلکردنی ئاشکرای ئازادی دەنگدەر و بەپێی یاسا هیچ کەس و لایەنێک و دامەزراوەیەک ئەو مافەی نییە. مەڵبەندی سۆرانی کۆمەڵ داوای لە لایەنە پەیوەندیدارەکان و کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق کردووە بەزوویی بێنە سەر هێڵ و لێپرسینەوە لە ئەنجامدەرانی ئەم کارە بکەن. ڕاشیگەیاندووە کە ئاگاداری هەموو دەنگدەران دەکەین بەم کارانە فریو نەدرێن چونکە هیچ لایەن و کەسێک ناتوانێت نهێنی دەنگدان ئاشکرا بکات، ئەمەش لە دوای ئەوە هات کە دوێنێ کەناڵی پەیام بڵاویکردەوە لە سنووری قەزای شەقڵاوە فۆرمێک بەسەر قوتابخانەکاندا دابەشکراوە بۆ ئەوەی کە مامۆستا و فەرمانبەران ژمارەی کارتی دەنگدانی خۆیان و ئەندامانی خێزانەکانیان و تەنانەت خەسوو و خەزووریشیان تیایدا بنووسن.